بسم الله الرحمن الرحيم. أشين خزمتي فرمايشتي كتير لو فرمايشت جواناني بيغمري خوا صلى الله عليه وسلم فير من دكات أوش أوية دفرميت أفضل الساعات جوف الليل، باشترين وشاكترين كاتكان سانكان ساعاتكان لناو ساعاتكان دا لناو كاتو ساد دا نيو شوكان واتا بوچی و عبادت بۆیە پێغەمبەری خوا فەرمی عەلەیهی السەڵات وەسەلام لە حەدیثێکی تردا ئەڵێت لە دوای نوێژە فەرزەکان کە نوێژە سونەتەکان گەورە بێ کام سونەتە ئەوەیە کە نشە و نوێژیە لەناو سونەتەکاندا، کەواتە پێویستە لەم کات و ساتەدا ئێمە دەست بگرین بەم ئەرکە جوانەوە کە شەو نوێژیە بیکەین و ئەنجامی بدەین، یان یادی خوا بکەین بۆی خوای پەروەردگار لە گوناحەکانمان خۆش بێ. خی گەورە مەحفوظمان کا و ڕەحم بە هەموو لایەکمان بکە.